ئەم ئێوارەیە زۆر بیرم کردی، هاتمە نزیک ڕۆخی دەریا، لە فیراقی ئەو دڵی من دەریاش لەگەڵ منا گریا. دەریا وتی منیش عاشقم، بۆیە لە دڵی تۆ تێ ئەگەم، عشقی کەنار لە دڵمایە، بۆیە دایم شەبۆل ئەدەم. بەڵام وتی تۆ زۆر سەیری، هیچ عشقێ وەک تۆ نییە، گشت ئێوارانێ تۆ ئەگریت، کەچی کەس ئاگای لێو نییە. وتم ڕاستە کەس نازانێ کە من چیمە و بۆچی ئەگریم، من لە گوڵ و نیشتیمانم، هەم کە دوور و هەم بێبەریم، ئیتر ژیان مانای نییە، تەنیا گریان چارەسەرە، چونکە ئەوەی خۆشم ئەویست ئێستا لە من بێخەبەرە.